ژینگا بە ئاژەڵانەوە جوانە بە پەلەور و باڵندەکانەوە جوانە چەند خۆشە لە کێوێک لە کەژێک کەوێک ئەخوێنەیەک گوێت لە دەنگیەتی دڵت پێی مرتاحە بێ ئیسلاحەتی پێ ئەکەی بەڵام بەداخەوە ئێستا ڕۆژێک تێکەوتوین تەنانەت نەک خودی پەلەوەرەکەیان ئاژەڵەکە بەڵکو بێچووەکانیشیان ئەگرن خۆم ڕاوچی بوو بەڵام ئەوە دوو ساڵە ڕاوم نەکردووە زۆر زۆریشم خەزاراوە بەڵام ئیتر کەشتەکە کەم بووە هەموو شتێک لە زۆریا خۆشە ئێمە خودی خۆمان لە ڕاوچیەکانەوە دەستمان پێبرووە ئەمە یەشێک و دوانیش نییە بڵێ لە بەرتەماو ئەوانە ئەمە بە عام خەڵکی گوندی خەمزەیە لە ژن و پیا و پیرەوە ئێمە کەومان کڕیوە بە پێی توانای خۆمان ئیتر شەشکە و دەکە و هەشکە و کڕیمانە هێنامانە نەم دێ بەرڵامان کردووە